خوای گەورە مهربان من دکتۆر مەریوان لطیف فتاحم پسپۆڕی نەخۆشیەکانی قورگ و جوانکاری لە تاوەری تەندروستی سمارت بە بۆنیاتی مانگی ڕەمەزانی پیرۆزەوە پیرۆزبایی لە هەموو لایەکتانەکەم ئینشاءاللە لە شساق و تەندروست بن ئازیزان لە زنجیرە بەرنامەکانی ڕۆژوو تەندروستی کە تاوەری تەندروستی سمارت پێشکەشێکە لە مانگی پیرۆزی ڕەمەزاندا هاتینە خزمەتی ئەوەی بەڕێز ئەمڕۆ باسی ئەو کێشانەکەین کە پەیوەندی بە پسپۆڕەتێکی منەوەیە خۆشەویستان لە تەوەری ئەم ڕۆماندا باسی کێشەکانی قورگ ئەکەین لەگەڵ ڕۆژووە ئازیزان بە نسبەتی ئەو کێشانی کە لە قورگا بێت چەند حاڵەتێکن وەکو هەوکردن و هەستیاری و نەخۆشیەکانی شێرپەنجی قورگ بە نسبەتی هەوکردن لەگەڵ ڕۆژووە ئێمە هەموو ئەو کێشانی کە لە قورگا هەن هیچ کێشەیەکیان نابێتە هۆی ئەوەی کەوا نەخۆش عوزر بێنێ بەڵێ من لە بەریکەوا ئەو کێشەیە مێ بە ڕۆژوو نابم چونکە هەموو حاڵەتەکان کە لە قورگا دروست ئەبن کۆنترۆل ئەکرێن و دەرمانەکانیش کە بەکاردێن ئەتوانی لەو دوو کاتەیە بەکاری بێنی کە بربانگ و کاتی پارشێوە تەنها یەک حاڵەتێکی زۆر زۆر تایبەتیمان هەیە ئەویش هەوکردنی زۆر کوت و پڕی لە تینی ئاڵۆکانە کە ئاڵۆکان واتە لەوزە تێنەکان هەو ئەکەن و چڵک ئەچێتە سەریان واتە جەراعەت ئەکا لەو کاتانەیە نەخۆشەکە تایەکی زۆر زۆری ئەبێت شتی بە خۆت ناچێت هەناسەدانی بێتاقت ئەبێ لێوەکانی و دەمی وشک ئەبێتەوە ئەم حاڵەتە زۆر جار ئێمە نەخۆشەکان داغڵەکەی نەخەسەخانە ئەنتیبیاتیکیان ئەینێ و وامغەزی ژوەر ئەگرن لەبەرەوە ئەم حاڵەتە زۆر زۆر تایبەتە و کەمیشە زۆر نییە نەخۆش دەتوانێت بەڕاوێژ لەگەڵ پزیشکێکی پسپۆڕی تایبەت بە قورگ و جوانکاری و پێی بڵێ ئایا بۆی هەیە بە ڕۆژوو بێ یاخود لە دوو ڕۆژی یەکەمیدا ئەگەر ڕێسێک وەربگرێ تەنها لەو حاڵەتەیە ئەویش بە ڕاوێژ لەگەڵ پزیشکەکەی ئەجین هەموو کردنەکانە دەتوانێت بە ڕۆژوو بێ و بە هیچ کێشەیەک خۆشەویستان لەبەرەوەی کە لەو حاڵەتەیە چەند جارێک پێویستەکە عیلاج وەرگرێ یا بۆی بگرێت نەخۆش لەوانەیە نتوانێت هەر بە هیچ شێوەیەک هیچ خواردنی بخوات پێویستی بە شتەمەنی زیاترە لەوانەیە مەمغەزی بێنێ بۆیە مغەزیش ئەبێتە هۆی تەخویە واتە تۆ مغەزی ئی تێ نەخۆشەکە بە قوتە بێت لەبەر ڕۆژەکەی ئەو کاتە ئەچێتە بابەتی بەتاڵبوونیەوە لەبەرەوە لەو کاتەیە تەنها هەستیارەکان بابەتی دووهەممانەکەی مە باسیەکەین هەستیارەکان بە گشتی لە قورگا هیچیان نەخۆش بۆی ئەوەی نییە بڵێ ناتوانم بە ڕۆژوو بم لە هەموویانە ئەتوانێت بە ڕۆژوو بێ بە شێوەیەکی ڕێکوپێک و بەبێ ئەوی کەوا هیچ ڕێگریەکی هەبێ تەنها نەخۆش ئێمە ڕێنماییمان ئەوە هەیە بۆی ئەوانی کە هەستیاری قورگیان هەیە دوورکەونەوە لە خواردنانی کە تون و تیژە بەهارات بیبەر یا ئەو پاکەرەوانی کە ئەزێتیانەیات یاخود ئەو بۆن و مەعتەرانی کە بەکاری ئێنن کە تیژە بۆ قورجیان و بۆ گەرویان لەو کاتانەیە یا ئەو هەندێک جار نەخۆشەیە سپرای یاخود حەبێکی بۆ حاڵەتی ئەتوانێت لە کاتی بەربان یاخود لە کاتی ئێوارانە پارشێوانە بەکاری بێنێ خۆشەویستان یەک حاڵەتی کەشمانەیە ئەویش شێرپەنجی گەرووە یا قورگ گەلەوزەکان لەم کاتێککە نەخۆشەکە باری تەندروستی جێگیر بێ عیلاجەکانی بەکارهاتبێ لەو شوێنانی کە پسپۆڕن دراوەپی حاڵەتەکەی جێگیر بووە هیچ کێشەیەک نییە ئەم نەخۆشانە بە ڕۆژوو بن و بگرە توێژینەوە هەیە لەسەر ئەو شێرپەنجانی لەوزەتێن و گرێکانی مل کە ئەو ڕۆژوو فاستین دەورێکی باڵای هەیە لە چاکبوونی ئەم حاڵەتانە بەرەو باشترکردنیان چونکە کۆنتایمی بەرگلیش زۆر بەهێزەکات ئەو خانانە زاڵ ئەکا بەسەر خانە شێرپەنجەکانە و هیچ ڕێگریەکیان نابێت لە ڕۆژووگرتن ئەم نەخۆشانە جا شێرپەنجی هەبێت کۆنترۆڵی حاڵەتەکەی دەتوانێت بە ڕۆژوو بێ ئەگەر هیچ کێشێکی نەبێ و لە هیچ پرۆسێکی دەرمانی کیمیایی و تیشکانە بێ لەبەرەوەی کەوە بە عەکسەوە ڕۆژوو زۆر زۆر ئیستیفادەی پێگێنە و حاڵەتەکەی کۆنترۆڵەکە بە هیوای لەشساغی و تەمەندرێژی و تەندروستی بۆ هەموو لایەکتان